ئازیزانی ئێن ئاڕ تی سڵاوتان لێبێ. توندوتیژی خێزانی چییە؟ تا چەند خێزانەکان ئاگاداری توندوتیژی خێزانین؟ کاریگەری توندوتیژی خێزانی چییە لەسەر تاکەکانی ناو خێزانێک؟ بەڕێزان گفتوگۆی ئەم پرسە دەکەین بە میوانداری ئەمیرە حەسەن چالاکی بواری ژنان و ئەندامی داواکاری گشتی. خاتوو ئەمیرە زۆر بەخێربێی. سپاس. بەڕێزان سەرەتا ڕاپۆرتێکی کورت دەبینین و بەرنامەکە درێژە پێ دەدەین. خێزان ئەو دەزگا کۆمەڵایەتییەیە کە پێکدێت و دروست دەبێت لە ئەنجامی نزیکبوونەوە و پێکەوە ژیانی هەردوو ڕەگەزی نێر و ڕەگەزی مێ بە بەستنی پەیمانی پێکەوەبوون، گرنگترین ڕەگەزەکانی بریتین لە ژن و مێرد و منداڵان، لە نێو خێزانیشدا توندوتیژی خێزانی باوترین دیاردەکانی توندوتیژی مرۆڤە و لەم ڕۆژگارەشدا بە شێوەیەکی فراوان بەربڵاوە. پسپۆڕێکی پەروەردەیی و دەروونناسی توندوتیژی خێزانی بۆ چەند جۆرێک پۆلێن دەکات لە توندوتیژی جەستەیی، سێکسی، دەروونی و زارەکی و چەند جۆرێکی دیکەش، هەروەها توندوتیژی لە نێوان ژن و مێرد یاخود دایک و باوک و منداڵەکانیان. کردەیەک کە لەناو خێزانا بکرێت ئازاری بەرامبەری پێ بیرێت پێوترێت توندوتیژی خێزانی ئینجا لە بەینی دایک و باوکەکەیا بێ یان بڵێن ژن و مێردەکەیا بێ یان لە بەینی دایک و باوکەکە و مناڵەکانا بێ یان لە نێوان مناڵەکان خۆیانا بە هەر شێوەیەک بێت کە کەسێک کەسێکی تریان ئازار بات پێوترێت توندوتیژی خێزانی. بەشێک لە چالاکانی مافەکانی ژنان جەخت لەوە ئەکەنەوە کە زۆر جار پیاوان ئایین دەکەنە بەهانە بۆ پێدانی ماف بە خۆیان بۆ ئەنجامدانی توندوتیژی دژ بە خێزان و ژنان بەتایبەتی. ئێستا لە لە کۆمەڵگای کوردیدا پیادە ئەکرێ بەداخەوە دوو هۆکاری سەرەکی هەیە یەکێکیان دۆزینەوەی پاڵپشتی ئایینێک ئەمە بۆ خۆی لە واقعا دوورە لە ڕاستیەوە لەبەرئەوەی لە ئایینی ئیسلامدا بە هیچ شێوەیەک پاڵپشتی ئەو جۆرە لە توندوتیژیانە ناکرێ بەڵام پیاوان مەسەلە ئایینیەکان یاخود بەڵگە ئایینیەکان بە ساڵحی خۆیان ئەگونجێنن. پسپۆرانی پەروەردەیی و دەروونی ئاماژە بەوەشەکەن، مەرج نییە توندوتیژی خێزانی تەنها لە چوارچێوەی لێدان و ئەشکەنجەدا بێت، پسپۆران نموونەی ئەوە دەهێننەوە کاتێک دایک بە ویستی خۆی لە ماڵەوە خواردن دروستەکات و خواستی مناڵەکانی پشتگوێ ئەخات ئەوە جۆرێکە لە توندوتیژی، هەروەها لە کڕینی جلوبەرگ و پێداویستیەکانی دیکەش، هاوکات شێوازی قسەکردن و دەنگ هەڵبڕینیش بە نمونەی توندوتیژی دەزانن. سەبارەت بە بەکارهێنانی ئایین وەک بەهانە بۆ ئەنجامدانی توندوتیژی دژ بە خێزان لەلایەن پیاوانەوە، بەشێک لە مامۆستایانی ئایینی ڕەتی دەکەنەوە کە ئایینی ئیسلام لەگەڵ توندوتیژیدا بێت و چەندین بەڵگە دەهێننەوە کە ئایینی ئیسلام دژ بە هەموو توندوتیژییەکە بەرامبەر بە خێزان. ئاینی پیرۆزی ئیسلام دژی هەموو توندوتیژیەکە لەگەڵ هەموو کەسێکە کە پێی ئەوترێ عنف، عنف لە ئیسلامە یاساخ و قاچاخ کراوە بە تایبەتی لەگەڵ خێزانە و لەناو خێزانیشە کە ئەتوانین بڵێن خێزان پێکهاتەیەکی گرنگ و فراوانە بە تایبەتی لەگەڵ هاوسەری ژیانە ئەو ئایەتی قورئانی پیرۆز کافیە بۆ ئەوەی کەوا هەموو توندوتیژیەک هەموو ناهەمواریەک قاچاخ و مەمنوع بکا کە پیاوان ئەنجامی بدەن دەرحەق بە خێزان و هاوسەری ژیانیان. هەرچەندە لە کۆمەڵگەی کوردیدا سەرژمێری یان توێژینەوەی ورد لەسەر توندوتیژی خێزانی لە هەرێمی کوردستان نەکراوە، بەڵام جێکارەکانی ئەم توندوتیژییە بە شێوەیەکی ئاشکرا دەبینرێت. بەپێی ئامارێکی بەڕێوەبەرایەتی بەدواداچوونی توندوتیژی دژ بە ئافرەتان لە ماوەی دە مانگی ساڵی ڕابردوودا لە گەرمیان و هەرسێ پارێزگاکەی هەرێمی کوردستان 39 ژن کوژراون و 38 ژنی تریش خۆیان کوشتووە، هەروەها لە پارێزگای کەرکوکیش 40 ژن کوژراون. بەپێی هەمان ئامار، لە ماوەی ئەو دە مانگەدا لە هەولێر و سلێمانی و دهۆک و گەرمیان زیاتر لە 1500 حاڵەتی توندوتیژی لە جۆری سووتان، خۆسووتاندن، ئەشکەنجە و توندوتیژی سێکسی دژ بە ژنان تۆمارکراوە. هێرش سەنگەری، ئێن ئاڕ تی. بەڕێزان دووبارە سڵاوتان لێبێ. خاتوو ئەمیرە وەکو ئیزافەیەک بۆ زانیاریەکانی ڕاپۆرتەکە دەمەوێت لە تۆ بپرسم توندوتیژی خێزانی چییە؟ بەڵێ توندوتیژی خێزانی ینی ئەو توندوتیژیە کە لە ناو چوارچێوەی خێزانە ڕوئەیات لەلایەن ئەندامانی خێزانەوە چ دایک و باوک بەرامبەر مناڵەکانی بکەن چ مناڵەکان لە ناوێکا بۆ نمونە برایەک بەرامبەر بە خوشکێ توندوتیژی بکە یان گەورەکان بەرامبەر بە بچکۆلەکان یان مێردەکە بەرامبەر بە ژنەکە طبعا خێزان کێ ئەو کۆمەڵە کەسن کە پەیوەندیی هاوسەرگیری یان خزمایەتی بە یەکیانەوە بەسێ تا پلەی چوارەم شەر نییە ئیلا خێزانە زۆر تایبەتە بچووکەکە تا پلەی چوارەمیژە گرێتەوە باوک و دایک و خوشک و برا و باپیر و نەنک و مام و خاڵیش ئەگرێتەوە جاری وا توند و تیژەکە شەر نییە لە خێزانە بچکۆلەکە مام ئەیکا بەرامبەر ئەندامانی خێزان نەنک ئەیکا باپیرەیکا ڕفتاری توند و تیژیش تەبانەوەی هەر کردارێک یان هەڕەشەیەک یان وتەیەک کە ئازاری بەرامبەر بات یعنی مرۆڤ بات بێتەوەی ئەوەی مافەکانی لە دەست با یان ئازارێکی جەستەی یا دەرونی پێ بگەیەنێت ڕاستەوخۆ بێ یا ناڕاستەوخۆ جاری وا هەیە ئاساری ئەو توندوتیژە دەرەکەوێ وەکو لێدانی جەستەی جاری وا دەرناکەوێ مەسەلەکە دەرونیە. بەڵێ یانی شتێک هەیە وەکو توندوتیژی شاراوە لە ناو توندوتیژی خێزانیە؟ بەڵێ ئەوەی وەکوتم ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ هەیە ئاسەوار بەجێ ئەهێڵ یا بەجێ ناهێڵێ ئەوەی ناڕاستەوخۆیە یان ئاسەوار بەجێ ناهێڵێ ئەوە شاراوەیە هەتا لە کۆمەڵگاشا ڕوئەیە لە ناو ماڵا بۆ نمونە کاتێک زۆر پەراوێزەکرێ ئەندامێکی خێزان یا مێردەکە ژنەکە پەراوێزەکانی نەگوێی لێ ئەگرێنە ئەهمێت بۆ وتەکانی دائەنێ نە لە بریارە مشارەکەی پێکات یان لێی ئەیا بەڵام ئەو ناڕاستەوخۆیە یان لێی ئەیا بەڵام ئاساری بە جەستەیەوە دەرناکەوێت بۆ نمونە ئەمانە شاراون شتی شاراون لە کۆمەڵگا شاڕۆیە بۆ نمونە لە دائیرەیەکە لە کاتێکە مۆزەفێک بەرپرسەکەی بە شێوەیەکی ئیهانەیە بە شێوەیەکی نابەجێ مامەڵی لەگەڵەکە یا جوابی ئەیاتەوە کە ئەمە ڕۆژانە زۆر ڕوئەدا بە هەر هۆیەک بێتر ینی هۆکارەکەی هەرشێ بێ ئەمە توندوتیژیەکی ناشاراوەیە کە تەسەورەکەم لە کۆمەڵگەی ئێمە لە خێزانەکانە لە ناو کۆمەڵا بە گشتی هەموو ساتێ ڕوەدا ئەو زۆر زیاتر ڕوئەدا لە لە توندوتیژەکەی کە یعنی کە نەشاراوەیە ناشاراوەکە زۆر زۆر زیاترە لەوەی کە ناشاراوەیە بەڵێ دەمەوێت بپرسم ینی بە تەنیا ژنان قوربانین لە توندوتیژی خێزانیدا. واتە یانی مەبەستەکە ئەوەیە زیاتر پرسیارەکە ئەوەیە کە پیاوانیش بە جۆرێک لە جۆرەکان قوربانی توندوتیژی خێزانی نین؟ خۆی مەسلەی توندوتیژی ئەگەر بە مطلقی بە گشتی وەریگرین هەموو مرۆڤێتیا قوربانیە چونکە ئێمە دوو جۆر توندوتیژیمان هەیە توندوتیژی گشتیمان هەیە و تایبەت بە ژنانیشمان هەیە لێرە ئەگەر جگە لە خێزانی ینی چونکە خێزانی پۆلێنێکی کەیە ئەگەر گشتێکە وەرگین توندوتیژی بە گشتی یعنی پێشێلکردنی هەموو مافێ لە مافەکانی مرۆڤە کەواتە هەموو کەسێ ئەگرێتەوە ژن و پیاوە گرێتەوە و پیاوانیش بە ڕێژەیەکی گەورە لە هەموو جیهانە بە هۆکاری جیاجیا ئەبنە قوربانی ڕۆژانە بەهۆی جەنگەوە بێ بەهۆی دەسەڵاتەوە بێ بەهۆی ئارائی سیاسیەوە بەهۆی هەر شتێکەوە بێ ئەمە گشتێکەیە بەڵام کە ئەڵێن ژنان ئەبن بە قوربانی یعنی ئەو توندوتیژیە لەسەر بنەمای ڕەگەزی بەرامبەر ژن ئەکرێت ژن دوو جار بەرەوڕووی توندوتیژیە بێتەوە لە کۆمەڵ و لە خێزانە جارێک لە بەرەوەی مرۆڤە عادەتەن مرۆڤیش دائیمەن مافەکانی پێشێل ئەکرێت زۆر جار و جارێکیش لەبەر لەسەر بنەمای ڕەگەزی لەبەرەوەی ژنە یعنی چینێکی بڵین چینێکی مواطنێکی دەرەجە دووە لە کۆمەڵگەی ئێمە چونکە من سیستمی پیاوسالاریمان هەیە لەبەر ئەوە جارێکی کە لەبەرەوەی ژنە تووشی توندوتیژیە بێتەوە و ئەگەر بینە سەر پۆلێنی خێزانی خۆی توندوتیژی بە شێوازی کەش پۆلێن ئەکرێ مەسەلەن توندوتیژی یاسایی هەیە کۆمەڵایەتی هەیە، خێزانی هەیە. کۆمەڵایەتی ئەوەی کە بە گشتی لە کۆمەڵگایە ڕوئەیا هەموو مرۆڤەکان و ژنیش تووشیە بێت. ئەوەی کە لە سیاساییە ئەوەیە کە لە نەتیجەی ئەوەی بەندەکانی یاسا خۆی توندوتیژی جاری وا بەرامبەر بە مرۆڤەکان یا ژن ئەنوێنێ لەبەرەوەی ژنە و ئەوەشی خێزانیە لەلایەن ئەندامانی خێزانەوە ئەکرێت و لێرەیە بۆچی مەسە بەرەنگاربوونی توندوتیژی زیاتر باس لە ژن ئەکات لەبەرئەوەی ژن و مناڵ دائیمەن لە چینە لاوازەکانن کە مافەکانیان بە گشتی پێشێل ئەکرێت و سیستمی پیاوسالاری وای کردووە لە خێزانە کە پیاو باڵا دەست بێ بۆیە دائیمەن توندوتیژیەکە پیاو ئەیکا بەڵام جاری واشێ پیاو پیاوەکەش بە ڕادەیەکی کەم لەم شەوانە ئەگەر جەناب ملاحەزەو کردبێت لە تەقریرێکە لە ئیحسائیەکە باسی لەوەی کرد کە لە کۆتایی یعنی ساڵی 2012 163 پیاو لەم ساڵا زەحی توندوتیژی بوون بەڵام ژنان بە هەزاران کەواتە ڕێژەکە ڕێژەکە ژنان زۆرترە زۆر کەواتە بۆ توندوتیژی خێزانی ژەمەش هەر ڕاستە ینی هەر ژنان زیاتر قوربانین مناڵ و ژن زۆر باشە زۆر جار ینی خێزانەکان بقەدەوە وشیارن کە توندوتیژی بەرامبەر مناڵەکان نەکەن بەڵام وەختێک دوو هاوسەر واتە ژن و مێردێک. توندوتیژی بەرامبەر یەکتر دەکەن کاریگەریەکانی لەسەر ئەو تاکە چی دەبێت وەکو منداڵێک منداڵی ئەو ئەو خێزانە کاریگەریەکان لەسەر ئەو منداڵە چی دەبێت و دواتر ڕەنگدانەوەی چی دەبێت بۆ بۆ کۆمەڵگا؟ تەبعەن کاتێ توندوتیژی لە خێزانا ڕۆیا مەسە پیاوێک بەرام لە ژنەکەی ئەدا بەس بینینی ئەوە بەس ئەو ئەوە خۆی کارەساتێکە کە کاریگەریکی گەورە کاتە سەر دەروونی ئەو مناڵە ترسێک ترسێکی لا دروست دەبێت بە دائیمی نائارامە بێ لە نەتیجەیە و بە هەر شێوەیەکە مەسە دەنگ بەرزکردنەوە لە خێزانە کاتێ باوکێک عسەبیە بێ یا دایکێک لەسەر شتێکی زۆر سروشتی و بەسی دەنگ بەرزەکاتەوە مناڵەکان زۆر کاریگەریکی زۆریان لەسەر بێ هەم بە هەموو شێواز یعنی شێوازەکان زۆرە کەواتە ئەگەر توندوتیژی لە خێزانە بەڕاستە و خۆش بەرامبەر مناڵ نەکرێت شێوازەکانی کە یانی بەرامبەر مناڵەکەش نەبێ لێی نێی لەو تووڕە نەبی بەڵام بینینی ئەو ئەو توندوتیژیە بینینی دایک و باوکەکەی کەن بیستنی مەشهەدەکان بینینی جیابوونەوەکان مەسەلەن کێشەکان هەمووی کاریگەریەکی زۆر گەورەی هەیە بە ناڕاستەوخۆ بۆ سەر مناڵەکە تەسەورەکەم کاریگەریەکەی لەسەر مناڵەکە زیاتر بێ وەک لەسەر قوربانیەکە کە دایکەکەیە جاری وا هەیە. خێزانی کوردی یانی تا چەند وشیارن بەرامبەر بەم جۆرەی توندوتیژی کە توندوتیژی خێزانیە چونکە ڕەنگە هەندێک جار پیاوێک بەرامبەر خێزانەکەی خۆی یان بەرامبەر مناڵەکەی جۆرێک لە لە تەسەروفات لە هەڵسوکەوت بنوێنێ کە بۆ خۆی لە ئەساسدا توندوتیژیە بەڵام ڕەنگە ئەم ئەم وا تێنەگەیشتبێ هەستی پێ نەکا. چۆن وا بکرێت یانی ئەو ئەو تاکانە خێزانەکان وشیار بکرێنەوە لەوەی کە ئەمە توندوتیژی خێزانیە؟ بە گشتی بە گشتی یعنی خێزانی کوردی یان ئەتوانم بڵێم شەرقی بە بە گشتی عێراق با باسی عێراق و کوردستان و ئەمانە بکەین کۆمەڵگای کوردی زۆر ناوشیارن بەرامبەر بەو مەسلەیە بۆ نمونە زۆر بە سروشتیە زانن مناقەشاتێکی عام لەسەر هەر شتێ بێ کە نەتیجەکەی دایمە نەبێ بە تووڕەبوون و عسەبێت و دەنگ بەرزکردن و توندوتیژی یعنی لە ناو خێزانە بە گشتی ئەکرێت خۆی مەفرۆزە یعنی هەندێک شتی تایبەت هەیە لە بینی دایک و باوکە کە مناڵ مەسەلەن لەو گفتوگۆیانە بەشدار نەبێ یا لەبەر چاوی ئەو نەبێت دایک و باوکەکان ئەتوانن کێشەکانی نێوان خۆیان چارەسەر بکەن دوور لە یعنی ئەوەی ئەو مەشهەدە پیشانی ئەو مناڵە بن زۆر بە سروشتیش یەزانن هەموو شتەکان مەسەلەن جەژنە ئەچێ جلەکە ڕێ بۆسی خۆی ڕەنگەکە یعنی مناڵی ئێستا و نەوشیارە حەزەکە خۆی خۆی ئیختیاری ڕەنگ بکات من دوێنێ لە ماڵێک بوو مناسبەیە بوو یعنی کچەکەیان هەشت نۆ ساڵە یان دایکەکەی بوو ڕۆژێکی کامل لە بازار سوڕانومەتەوە تا توانیومە کراسێک و هینێکی بۆ بکڕم جلێکی تایبەت دەکەم لە خێزانەکان ئەوە پەیڕەوەکەن زۆر بە مافی خۆی زانی خۆی چێشتی بۆ بکڕێت خۆی ماڵەکە بەو شێوەیە دانێت کە حتا دیکۆری ماڵ بۆ نمونە من ئەوم بە چاوی خۆم دیەوە ینی ماڵێکم دی چەند ساڵێ لەمەو پێش دیکۆرێکی زۆر سەیری هەبوو لە خەسخان و شتی وا چوو هەمووی چەرچەفی سپی بەسەر کورسیەکانا و مەنزەرەکەی زۆر کەئیب بوو کە پرسیم ئەندامەکانی خێزانەکە گەورەش بوون بۆ وایە وتی لەبەر دایکمان قبوڵ ناکا بێ هەروا بێت و پێشمان ناخۆش یعنی من کە بۆ بۆ کاتێک ساتێکی مۆقە چوومەوە ماڵەوە دڵتەنگ بووم بۆ مۆزوعە یعنی بە نمونە ئەمە ئەمەش بۆ خۆی توندوتیژی هەمووی توندوتیژی یعنی ئەگەر بیری لێ بکەیت تۆ 95% ڕەفتارەکانی ئێمە ڕۆژانە کە ئەیکەین بە لا ئیرادی و هەستی پێ ناکەین پێی وشیار نین توندوتیژیە بەرامبەر تاکەکانی کە کە ئەیکەین زۆر باشە هەتا عەفو وەکو لە تەقریرەکە وتت چێشت لێنان یعنی چێشتەکە کە لێنی ئەمڕۆ خۆشە دایک لە ئەندامانی خێزان پرسێ ئەمڕۆ چیتان بۆ لێنێم حەزتان لە چی ئەگەر ئەندامێکیان حەزی لێ نەبێ با شتێکی کەی بۆ ئامادەکات بەڵام لای ئێمە وشتانە نازانم چی کراوە بۆ بۆ ینی وشیارکردنەوەی خێزانەکان ڕۆڵی ڕێکخراوەکان چی بووە دەستگاکانی حکوومەت تەنانەت دەستگاکانی ڕاگەیاندن خۆی بە سەراحەت یعنی ئیش زۆر کراوە من ئەوەتی ئەو یاسایە دەرچووە سەدان و هەزاران وۆرکشۆپ و سیمینار و کۆنگری لەسەر کراوە نوخبەی کۆمەڵگەی مەدەنی پێ ئاشنا کراوە بۆ نموونە. زۆر باشە ئا لێرە ئەمەوێ یان یەک پرسیار بکەم هەرچەند ئێمە پێشووتر بەرنامەیەکی تایبەتمان کرد لەسەر ئەوەی کە پرسی ژنان لە نوخبەوە نەگوازراوەتەوە و نەکراوە بە پرسێکی گشتی بەڵام لێرەشا دەمەوێ بپرسم یانی ئەمە کە بابەتێکی پەیوەست بە بە خێزانەوەیە و خێزانەکانیش پێکهاتوون لە تاکانی ئەم کۆمەڵگایە ڕەنگە بەس نەبێت تۆ لە چوارچێوەی کۆڕ و سیمینار و ئەوەی کە خەڵکێکی تایبەت بەو بوارە بێن گوێت لێ بگرن دەبێت تۆ بچیتە ناو خێزانەکانەوە یانی بچیتە ناو تاکەکانەوە چی کراوە بۆی ئەمە بکرێ یانی ئەم بابەتە بە ئاسانی بگەیەنرێتە دەست ژنێکی ماڵەوە یانی وشیاری بکەیتەوە لەوەی کە تۆ نابێ ئاوا ڕەفتار بکەی بەرامبەر مناڵەکەت لەبەرئەوەی ئەمە توندوتیژی خێزانیە. ئەمەی تۆ زۆر گرنگە مولاحەزەیە یانی من ویستم بە تەسەلسول بڕۆم تۆ کە یاسایەک دەرەچێ ئەوەڵ جارە بێ چینێ لە ڕۆشنبیران و نوخبەی پێ ئاگادارکەی بۆ چونکە ئەرکی ئەوانە بیگوازنەوە مەرحەلەی دووەم ئەوان ئەیگوازنەوە بۆ نیتاقێکی یانی سنوورێکی گەورەتر. ئیش زۆر کراوە لەو بارەیەوە لە یعنی تەنها لە دەرەوەی شار من خۆم چەند جار مەسەلەن لەسەر ئەو بابەتە دواوم نووسین بە هەمان شێوە هەتا فلیمی لەسەر دەرکراوە چەنەها فلیم کە پیشانی خەڵک ئەدرێ بەڵام بەم شێوازەی کە ئێستا من و تۆ ئاوە بە دەقیقی باسیەکەین بەم شێوازە نەگەیەنراوەتە خێزانەکان خۆی مەفرۆزە وەکو جەناب تەڵی لەعنی سیمینارەکان چۆن بێ لەمە دووە نەک بۆ نوخبە بیا بۆ ڕۆشنبیران یعنی نوخبەکان هەستن عەوائیل یانی خێزانەکان لە جیاتی ئەوەی مەسەلەن لە سیمینارێکا 50 کەس یەت لە نوخبە دوو کەسی نوخبە هەڵسێ 50 خێزان کۆکاتەوە 20 خێزان کۆکاتەوە بە کامل ئەندامەکانیەوە بە وردی باس لەمە بکات چونکە ئێمە باسی زیاتر ئەوەی من ئاگام لێ باس لەوە ئەکرێ یاساکە ئەخوێنرێتەوە بۆ خەڵک یعنی مجرد بزانن یاسایەکی وا هەیە و بزانن چۆن بێن بۆ دادگا لە کاتێکا ئەگەر پێویست ببێ و چی بکەن بەڵام تەفاسیل بەم شێوەیە چۆن ڕەفتار لەگەڵ مناڵ بکەن چۆن هاوسەرەکان یان مەسەر کەسانی دەرەوەی خێزان حتا مەسەر لە نەنک و باپیر ئەبێت تێبگەن لەوەی کە ئەوان مافیان نییە لە هەموو خصوصیاتێکا تەسەروف بکەن و یعنی تەدەخولێ بکەن کە بە شێوەیە مافی ئەندامانی خێزان لە دەست بن بەم شێوەیە باس نەکراوە کەواتە وشیارکردنەوە بەم شێوەیە و بەم دەقیقێ پێویستی بە دەروونناسی زۆر هەیە پێویستی بە باحیسی ئیجتیماعی زۆر هەیە بەڕاستی کە زیاتر ئێمە ئیش بکەین لەسەر مەسەلەکان ئێمە تا ئێستا ناساندنی یاساکە بووە و تەسەوری دەکەم ناساندنی یاساکە هەندێ جار لێکدانەوەی خراپیشی لێکەوێتەوە مەسەلەن لە سیمینارێکا تۆ ژنێک دانی خوێنەواری نیە ژنێکی ماڵەوەیە کاتەکەت ئەوە نیە بۆی باسکی کە پیاوێک ئەبێ نابێ لە تۆ بات یا نابێ بە زۆر لەگەڵ تۆ بخەوێ یا نابێ فڵان فڵان ئەو کە ئەچێتەوە ماڵێ ئەگەر سەدفەی ئەو بکا یەکەم جار یعنی لەوانەیە وای لێ بێ یەکسەر وا مافێتی بچێ شکات بکا بەبێ لێکدانەوە بەبێ ئەوەی خۆی لە مەسەلەکان بە تەواتی تێگەیشت بێ یان ژنێک کاتێک کە معارزە لەسەر ئەوەی کە توندوتیژی لە بەرامبەر نەکرێ و بچێ شکات بکا ئەبێ پێشەوە تێبگا ئەی خۆشی چۆن ڕەفتار بکا خۆشی چۆن ڕەفتار بکات تا ئەو توندوتیژیە ڕوو نەیات چونکە ژنی وایە خۆی دارەکە ئەیاتە دەست بەرامبەرەکەی کە توندوتیژی بەرامبەر بکا یعنی خەتاکە لە ئەسڵەوە لە خۆیەتی یا ئەی خۆی کە مافی مناڵەکانی پێشێلەکە هەر ئەوەیە کە مێردەکە مافی ئەو پێشێلەکە کەواتە ئەندامانی خێزان ئەبێ هەمووی هوشیار کرێتەوە ئەوەی من تەسەورەکەم بەم شێوەیە نییە کارەکان تا ئێستا بەس ناساندنی یاساکەیە. زۆر باشە یاساکە لە ساڵی 2011 دا پەسەند کرا و پێم وابێ نێردراوە بۆ دادگاکانیش بەڵام تاوەکو ئێستا یاسای توندوتیژی خێزانی جێبەجێ ناکرێت بۆ؟ لەبەر ئەوەی ئەم یاسایە ڕاستە مەسا ئەگەر بێیتە سەر ئاستی فەرمی و حکوومەت زەمینە سازی بۆ کردووە بە شێوەیەکی فەرمی لە هەندێشتا مەسەلەن چەند ساڵێ لەو پێش بازە کرا و کۆنگری لەسەر گیرا و یا یاسا ئەچۆ پەرلەمان و حکومەت مناقەشەیەک لەگەڵ پسپۆران و مەسەن چینەکانی کۆمەڵگە تا ئەم یاسایە دەرچوو چەند ساڵێکی پێچوو ئەمە خۆی زەمینە سازیە پێش ئەوە بەڕێوەبەرایەتی بەرەنگاربوونەوەی توندوتیژی خێزانی دانا کە ئەمە خۆی یەکێکە پێویستە بۆ ئەو یاسایە یەکێکە لە هەنگاوەکان و زمینە سازیە بۆ ئەو یاسایە مەسەلەن هینەکان ئەو ماڵانی کە خەڵکی قوربانی ئەپارێزێ کەمە پیانەڵێن شەلتەر شەلتەرەکان کە جاران بەدەست منەزەماتی ڕێکخراوی کۆمەڵگەی مەدەنیەوە بوو یان بەدەست پارتەکان ئەیان کردەوە ئەوەڵ جار سڕیش بوو بوو بە عەلەنی وای لێها لە دەستورا باسی لێکرا وای لێها حکوومەت ئەرکەکەی خستە سەر خۆی ئەمانە هەمووی زەمینە سازیە بەڵام هەتا یاساکە دەرچوو من وا تەسەورەکەم حکوومەت وای تەسەور کرد ئەم زەمینە سازی ئەم ینی چەند هەنگاوەی نای و یاساکەی کە دانا وای زانی تەواو لێرا وەستا نەخێر لێرا تەواو نییە چونکە یاساکە خۆی بەرپرسیارێتی خستۆتە سەر نەک بەس دادگا، دادگا ناتوانێت بە تەنیا جێبەجێی کات، سەر چەند موئەسەساتێکی کە لە دەوڵەتە کە ئەبێ هەموویان بە هەماهەنگی ئەو یاسایە جێبەجێ بکەن. تیاشیایەتی یعنی یەکێ لە مادەکان ئەڵێ لە ئەخیرا کە باسە یان جێبەجێکردنی یاساکان ئەڵێ طبعا با بێینە سەر وەزارەتی تەندروستی یەکێکە لینکێکی تایبەتی هەیە بەم یاسایەوە ئەڵێ بێ شوێنی تایبەتی هەبێ بۆ بە پەلە و یعنی بە تایبەت نەک بڵێن وەکو خەسخانەیەکی عام ئەو کەسە قوربانیانە ئەگەر پێویستیان بە چارەسەری دەروونی یان جەستەی هەبوو بیانکا و شایندنیان بۆ بکاتەوە تەئهیلیان کاتەوە کوا ئێمە لە یعنی تا ئێستا لە خەستەخانە حکومیەکانە سەنتەری وامان نییە بۆ تەئهیل کردنەوە و چارەسازی دەروونی تایبەت بۆ ئەو کەسانەی کە قوربانی ئەم یاسایەن. ئەمە لینکێکی گرنگە لە یاساکە. وەزارەتی کۆمەڵایەتی ئەبێ شەلتەر. ئەو کەسانە بگرێتە خۆی چونکە لە یاساکە ئەڵێ لە ماوەی 24 سەعاتە قەراری پاراستنی بۆ دەرەکە ئەگەر پێویست کا پیاوەکە دوورەخاتەوە یان ژنەکە ئەباتە ئەو shelter ە لەگەڵ مناڵەکان فەرموو ئەگەر لە خێزانێکا بۆ نمونە ڕوویدا و ژن و مناڵەکە وا پێویستی کرد لە ماڵەکە ببرێنە دەرێ ببرێنە shelter من خۆم ئەمە بەسەر خۆمە هاتووە خەڵکم بردووە لەوێ بەڵام shelter ەکەی تر چیت ئەژی نانەخوا و دانیژە بەڵام مناڵەکەی نەیەتوانی بچێ بۆ مەکتەب لەوێەوە بینەما مەسەلەن لە نظامی حمایە ئوسرەی ئوردنیا من لە ئوردن کە چووم پاراستنی خێزانی ئوردن سەردانی موئەسەسەکەم کرد لەوێ تەنانەت هەموو پێداویستی مناڵەکەی ئەبا بۆ قەست بۆ مەکتەب ئەیهێنێتەوە موستەلزەماتی ژیانی هەموو بۆ مەسەلەن ئەو کەسە دابین کردووە بە خۆی و مناڵەکانیەوە بەبێ ئەوەی هیچ شتێکی نوقسان بێ حیمایەشی ئەکا لە هەمان کاتە لای ئێمە یعنی شتەکە نوقسانە با بێینە سەر وەزارەتی ناوخۆ وەزارەتی ناوخۆ ئەڵێ بە یەکەیەکی فەرمی لە پۆلیسی ژن دابنێت ڕاستە ئەوە ئێمە ئەبیستین لەم لاولۆلا پاژەی فشارمان کرد ئەوە ئەیانەوێ ژن تەعین کەن و یەکەی فەرمی ژن دانێن بەڵام هەتا ئێستا نەکەوتۆتە کار لە پارەوە من ئەمەم 20 کە وەزارەتی ناوخۆ مەجموعەیە ژن تەعینەکا و تەهیلیەکا و تەدریبیەکا بۆ ئەم مەسەلەیە بۆی ببن تەعامول لەگەڵ زەحایا بکەن بەس تا ئێستا تەعلیماتێکی ڕوون نییە لەم یاسایە وەزارەتی ناوخۆ ئایا ئەم ژنانە لێکۆڵینەوە ئەکەن وەکو پۆلیسێکی عادی ئەیپارێزێ شەلتەرەکە ئەبا بەڕێوە یعنی وازح نییە با بێینە سەر یان ئێمە یاساکەی نەکردووە دیاری نەکردووە نەخێر یاسا خەتی عریزە ئەڵێ ئەبێ ئەو وەزارەتە وا بکات بەڵام خێر ئەو وەزارەتە خۆی بێ هەڵسێت تعلیمات و کارەکە ڕوونکاتەوە هیچ وەزارەتێ لەو بارەوە هیچی نەکردو شەلتەرە حکومیەکان ئەسڵەن تا ئێستا ناتوانن زۆر دەستیان کورتە لەوەی کە بتوانن کاری هین بکەن پاراستنی خەڵک و گلدانە و کێشەکان موئەسەسەی بەرەنگاربوونەوەی توندوتیژی ئەڵێ بێ متابعەی ئەم کەیسانە بکە یخۆ ئەم کەیسانە یەک و دوان نین کاکە هەزاران کەیس لە مەحکەمایە ئەوان ئەگەر بیتە سەر دەستگای بەرەنگاربوونەوەی توندوتیژی ئەسڵەن بەشی یاسایان ئەوەی محامی تیا نییە کە ئەبێ سەدان محامیان هەبێ کە بچن لە مەحکەمەیە ڕۆژانە ئەو کەیسانە یعنی هین کەن تەبەنی بکەن ئیشی لەسەر بکەن ئەمەیان نەکردووە با بینە سەر وەزارەتی داد خۆی وەزارەتی داد ئەگەر ئەم زمینە سازانیە و هاوکاری نەکەن وەزارەتەکانی کە زۆر مقەسەرە بێ لە جێبەجێکردنی یاساکە و خۆشی خۆی چۆن مقەسرە کەمی هێن حاکم کە چەند ساڵە داوا ئەکرێ دادوەر تەعین کرێ و کێشە هەیە کردنەوەی مەعهەدی قەزایی کە زۆر تازەیە و تا دوو ساڵی کە کەس تەخەڕوج پێ ناکا کەمی ئەو دەورانەی کە مەسە ئەم یاسایە ئەو حاکمەی کە لە بەرەنگاربوونەوەی توندوتیژی دانرێ ئەبێ دەوراتی تەئهیلی کامل ببینێ شروحاتی ئەو قانونە یعنی تەعلیماتی لەبەردەست هەبێ بزانێ چۆن ئەیکا هیچ شتێ لەمانە نەکراوە. ئەمیرە خان یانی جێبەجێ نەکردنی یاساکە تاوەکو ئێستا ئەمەیە هۆکارەکانی بەڵام عەفو سەبەبی کەش چی هەیە کراوە لەسەری چی کراوە یانی دەمەوێت لەبەرەوەی کاتمان کەم بەڵێ ماوە ئیسفادە بەڵێ لەوە بکەین چی کراوە بۆی بەدواداچوون بکرێ بۆی ئەم ئەم بەڵێ ئەوەی پەیوەندی بە بە دەزگا بەڵێ پەیوەندیدارەکانەوە هەیە یانی بچێتە بواری جێبەجێکردنەوە تاوەکو یاساکە ئیشی پێ بەڵێ بکرێ. لەسەر ئاستی حکوومەت و وەزارەتی داد هیچ نەکراوە بە جدی من لە ئەی وەکو لێرەوە فشاری ڕێکخراوەکان یانی وەکو با فشاری یانی چالاکان؟ باسی کەین لەگەڵ ڕێزما یان لێرەوە من ئەڵێم ئەسڵەن دادگا لەوانەیە هەر زۆر ئیمانیان بۆ یاسایش نەبێ زۆر لە حاکمەکان و یانی ئەڵێن ئەمە شتێکی زیاوە یاسای کەمان هەیە چونکە زۆر لەو شتانەی کە لەویا هاتووە لە یاسای باری کەسێتیە سزای بۆ داناوە لە یاسای عقوباتی عێراقیە لە یاسای نەهێشتنی لەشفرۆشیە هەمووی ئەم جەریمانە تکرار بۆتەوە مەعدا خەتەنە نەبێ خەتەنە یاسایەکی یعنی ئەو بۆ ئەوڵ جارە ئەوانەی کە هەموویمان هەیە ئەمە یەک لێرە دوو وەکو هێن دادگا یعنی با وەکو ئەوەی کە کراوە لەسەر ئاستی ڕێکخراوەکان، ڕێکخراوەکان هەر یەن و ئەڕۆن و ئەڵێن چی ئەوەی من گوێم لێ ئەم یاسایە بۆ جێبەجێ ناکرێ بەڵام کەسانی موختەس لەو ڕێکخراوانە تا ئێستا هەڵنەساون بەحسێ دراسەیە بکەن شتێ تەقدیم بکەن بە حکومەت هۆکار چییە چۆن جێبەجێ ئەکرێ پێشنیارێ چییە هەر بەدەر لەوەش یانی دەبێ فشار هەبێ ئەوان بەڵێ. فشار بکەن بۆ یاساکە بچێتە بواری کراوە یانی جێبەجێکردن. ئەوترێت داواکاریەتی گشتی یانی من خۆم مەسەلەن کە یاساکە دەرچوو لەویا وەختی خۆی تەقریرێکی مەسەلەن متەوەلم تەق درێژم تەقدیم کرد لەسەر ئەو چەند پێشنیار و شتێک هیچ یعنی نەتیجەیەکی نەبوو هەستاین پەیوەندی من خۆم شخصی پەیوەندیم کرد بە ئەنجومەنی خانمانەوە باڵای خانمانەوە بە هینیشەوە ئەندامی ئەندامی یەکێک لە ئەندامەکان ڕووناک فەرەج و هەروە پەیوەندیمان کرد بە هەندێک لە ئەندامانی پەرلەمان لیژنەی ژنان کە ئەم یاسایە فعلەن بەرچاومان ڕوون کردنەوە ئەم یاسایە جێبەجێ ناکرێت پێشنیارەکانمان چییە؟ ئەوەی من ئاگام لێ بێ پار هەندێک کۆبوونەوەیان لەگەڵ مەجلیسی قەزا کرد ئەنجومەنی باڵای خانمان و بەشی ژنانی پەرلەمانیانی لیژنەی ژنان و سەردانی وەزارەتی دادیان کرد. وعودیان وەرگرت کە یانی کارەکان و وەزیری ناوخۆ ئەمانە تەسەورەکەم یانی ئەڕۆن سەردانەکەن داوای ئەکەن وعدیان نەیرێتێ بەڵام لە دوای ئەو هیچ شتێ بەڵێ نابینین. بەڵێ خاتوو ئەمیرە بەڵێ. یەک دەقە کاتمان بەڵێ. ماوە دەمەوێت زۆر بە خێرایی یانی سەرنجێکی خێرا بەڵێ. بخەیتە سەر کەم و کورتیەکانی یاساکە چین زۆر بە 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 کورتی. کەم و کورتیەکانی یاساکە تێکەڵاویەکی تایە زۆری یانزە یعنی هینی هێناوە مەسەل هاوسەرگیری بە زۆر فلان ئەو شتە ئەم شتانی کە ئەڵێ جەریمەیە یعنی لەسەر سەبیلی میسال هێناوێتی بەڵام ئەگەر ئێمە حەسری نەکردو باشتر بەڵام وەکو جەنابوتە توندوتیژی خێزانی ئەوەنە وردە ئەوەنە وردە یعنی نوعێتەکانی تەسەڵەکەم هزار لە هزار تێپەڕێ ئەبێ مەسەلەی تۆ قیاسی لەسەر بکەی ئەو مەسەلەی قیاسە زۆر زۆر زەحمەتە بۆ نمونە یەکێ لە لەوانی کە ئەڵێ ژن پیاو نابێ بە زۆر لەگەڵ ژنا بخەوێ و بیان بە شێوە یەکێ لە تونند و تیژەکانی ناڕ کە لێرا ئەگەر بە سەبیلی قیاس وەریگرین مەسە بە شێوەیەکی نامۆ ئەگەر ئەو شتە ڕووبە وڵای مە مابینین لە دادگاکانە کات کاتێک کە دەعوای وابێ غەڵقەکرێ بۆ چونکە نەسێکی نەهێناوە یەک سەر لەسەری بڵێ فڵان توندوتیژی ئەمەیە عقوبەکەی فڵان ئەوەیە یعنی علا سەبیل المثال شەرحی ئەوێ قیاسی ئەوێ ئەو قیاسانە جاری وایە بەرتەسکە کرێتەوە لە کاتی جێبەجێکردنا وشتی کەش هەیە ئێستا مەجال نییە. بەڵێ زۆر سپاس بۆ ئەمیرە حەسەن چالاکی بواری ژنان و ئەندامی داواکاری گشتی سپاس دەکەین بۆی لە ستۆدیۆی ئێن ئاڕ تی ئامادە بووین. ئازیزانی ئێن ئاڕ تی تا چاوپێکەوتنێکی دیکە شاد و ئاسوودە بن.